بەهۆی توندوتیژیی بەشێک لە خۆپیشاندانەکان و سووتاندنی چەند بارەگایەکی پارتی لە سنووری پارێزگای سلێمانیدا، لە چەند ڕۆژی ڕابردوودا بارودۆخی هەرێمی کوردستان بە قۆناغی ئاڵۆزدا تێپەڕی و تێکچوونی پەیوەندییەکانی پارتی و گۆڕان بارودۆخەکەی ئاڵۆزتر کرد. کاردانەوەی ڕووداوەکانی چەند ڕۆژی ڕابردوو و لێدوانی لایەنە سیاسییەکانیش تا ئێستا بەردەوامە. دڵشاد شەهاب، ئەندامی سەرکردایەتیی پارتی بە ئێن ئاڕ تی ڕاگەیاند، بزوتنەوەی گۆڕان دەستپێشخەریی کردووە لە تێکچوونی پەیوەندییەکانی لەگەڵ پارتیدا. دڵشاد شەهاب وتیشی، پارتی بە هیچ شێوەیەک دژایەتی بزوتنەوەی گۆڕانی نەکردووە و دەستپێشخەری نەکردووە لە تێکچوونی پەیوەندییەکان، بەڵکو گۆڕان بە پابەندنەبوون بە بەڵێنەکانی بۆ پشتگیری حکومەت و نەبردنەسەری 4 ساڵی ئارامی و سوتاندنی بارەگاکانی پارتی، دەستپێشخەری کرد لە تێکچوونی پەیوەندییەکانی پارتی و گۆڕان. گوڵستان سەعید، ئەندامی جڤاتی نیشتیمانی بزوتنەوەی گۆڕان ڕایگەیاند، گۆڕان دەرگای بۆ گفتوگۆکردن دا نەخستووە و ئەوەی پێویست بێت دەیکات بۆ چارەسەرکردنی کێشەکان. وتیشی ئەوەی گۆڕانی خستە ناو حکومەتەوە ئیرادەی خەڵکە نەک لایەنێکی سیاسی و کە دەوترێت ڕێککەوتنێکی سیاسی هەیە بە مانای ئەوە نییە کە لایەنێک بتوانێت هەڵیبوەشێنێتەوە. مەلا بەختیار، لێپرسراوی دەستەی کارگێڕیی مەکتەبی سیاسی یەکێتی نیشتمانی کوردستانیش ڕایگەیاند، یەکێتی لە پەرلەمان و حکومەت بەردەوام دەبێت و سوورن لەسەر بردنەسەری ئەو ئەرکەی میللەت لە هەڵبژاردندا پێی داون. مەلا بەختیار وتیشی، نایانەوێت هیچ لایەنێک غەدر لە لایەنێکی تر بکات و لەگەڵ هیچ لایەنێکیش ناچنە سەنگەری دوژمنایەتیی لایەنێکی ترەوە. مستەفا عەبدوڵڵا، ئەندامی مەکتەبی سیاسی یەکگرتووی ئیسلامی کوردستان ڕایگەیاند، لە سەرەتای قەیرانەکانەوە یەکگرتوو بڕیاری داوە نە پشت لە کەس دەکات و نە کەسیش سەر دەخات، بەڵکو هەوڵی نێوەندگیری دەدات بۆ ئەوەی کێشەکان قوڵتر نەبنەوە. ڕاشیگەیاند، یەکگرتوو بە هیچ شێوەیەک بەشداری کابینەیەکی حکوومەتی دوولایەنی نابێت و خوێندنەوەی بۆ ئەوە نەکردووە کابینەی هەشت هەڵبوەشێتەوە و ئامادەباشی بۆ کابینەی نۆیەم بکات. ڕێبوار حەمەد، وتەبێژی کۆمەڵی ئیسلامی، بە ئێن ئاڕ تی ڕاگەیاند، کۆمەڵ دەیەوێت حکوومەتی بنکە فراوان بپارێزێت و دژی هیچ لایەنێک ناوەستێتەوە. ڕاشیگەیاند، بۆ هیچ لایەنێک نییە قۆرغی حکوومەتی بنکە فراوان بکات و پەکخستنی پەرلەمان و دوورخستنەوەی وەزیرەکانی گۆڕان نایاساییە و پێچەوانەی ڕێککەوتنەکانە.